سامو ها سامو در بده سامو هو در ژینگەی پاچی پێویستە لۆی دابین بکرێت وەکو هەند مەڕ و ماڵات و شتی دیکەنیە بەخێوکردنی تۆزە کەستەمە دوو بە نسبەتی هێلکەی زۆر زار دکتۆر ئەنووسی لۆ نەخۆشی یاخود ڕوونەکی هەیە بەزەکی سینجی تایبەتە کە دەرمانە ئەویش هەممان دکتۆر ئەنووسیت لۆ ئەو کەسانەی پشتیان دێشی فقەراتیان دێشی